کتێبێکی تری هەیە ناوی، الدلائل الدلائل فی موالاة اهل الاشراک، ئەمەش کتێبێکە کە وتم صالح بن فەوزان شەرحی کردووە. ئەگەر خوای گەورە عومری دا و هاتمە سەر باسی وەلاء و بەڕاءەکە بە تەفسیل ئەیکەم بە دوو بەشەوە بەشێکیان بۆ ئیخوانەکانیشە بۆ ئەو مەشرەب ئیخوانیانەش کە هەموو کەسێکیان هەر پێ موئمینە و بۆیە بن بە جوندی وەکو سەید ئەحمەدی پێنجوێنی کە بوو بە جوندی لە حیزبی بەعس و بۆ جەیشی عراقی لە کاتی شەڕی عراق و ئێرانا بینیشمان لە جەبهەکانی پارتیش ماشەڵا لە پێشەوەی ئەڵێ واجبێکی ئەخلاقیمە. ئا ئەم وەلاء دانەی پارتی و یەکێتی بۆ ئەوان ئەم وەلاء دانەی پێشمەرگە لە پێناوی هیچا ئەکوژرێ و نازانێ بۆ کوێ ڕۆی. پێی ئەڵێن لە پێناوی خاکە، یەکێکی وەکو جەنابت و یەکی وەک مامۆستا سەید ئەحمەد و ئەوانە پێی ئەڵێن لە پێناوی خاکایە. ئادەی دەلیلێکمان بدەنێ لە قورئان و سوننەت کە بەرگری کردن لە خاک دینداری و ئیمانداری کوفر و شیرک و ئیلحادە. خاک ئەسڵەن بتێکە دانراوە لە جیاتی خوای گەورە. مسوڵمان کاتێک دیفاع ئەکا لە خاکیشی ناکا، دیفاع لە دارالئیسلامەکەی ئەکا کە ئەحکامەکانی شەریعەتی ئیسلامی بەسەرەوەیە و وەلی ئەمری مسوڵمانان بە ئیختیاری مسوڵمانان هاتوون. نەک ئەو چەواشەکاریەی کە مامۆستا عەبدوللەتیف باسی ئەکا ئەڵێ دەوەرن پێم بڵێن لە چ زەمانێکا حوکم حوکمی مسوڵمانان خۆیان بووە و شەعبەکە ئەبێ حوکم بکا نەک خوای گەورە. ئەو چەواشەکاریانە بۆ ئێمە باس مەکە لە زەمانی ئینتەرنێت و لە زەمانی ئەم دەنگانەیا کە ئەگا بە هەموو کەس کە زووتوێتی وەرن حوکمی شەعب تەتبیق کەین کە دیموکراسیەکەی و کافر بوونە خەڵک ئەڵێ ئەبێ شەعبەکە وەلی ئەمرەکەی مختە هەڵبژێرێ بۆ ئەوەشی هەڵەبژێرێ وەکو ماوەردیە فەرمێ سیاسەت الدنیا بالدین بۆ ئەوەی دنیاکەمان ئیدارەی دنیامان بە دیندارێتێکە ببا بەڕێوە. نەک بۆ ئەوەی هەموومان بکا بە کافر و بەرەو کوفر و بمانفرۆشێ هەموو ئەو خەڵکەش بکا بە جنود بلا حدود. ئەم گومڕایی کردنە واز لێ بێنە.